دادگەری بە شێوەیەکی گشتی ڕۆڵێکی گەورەی لە بنیادی کۆمەڵایەتی و ئاینی و یاسا و تا دەگاتە مەسەلەی دەوڵەتی مەدەنی هەیە. ئەو کاتە دەتوانێت دەوڵەتێکی دێموکراتی مەدەنی تەکنۆکرات دامەزرێت کە پایەکانی چەمکی ئەخلاق و عەدالەت بە بنکەی سەرەکی لە دروستبوونی دادابنرێت. کۆمەڵی ئیسلامی کوردستان کە خاوەن هەڵگری دروشمی دادگەریە هەمیشە لە بەرنامەی کاری خۆی هەوڵی جێبەجێکردنی داوە و خەبات و تێکۆشانی بۆ ئەوە بووە هاوڵاتیان لە ژێردەسەڵاتێکی دادگەر بن و لە پێناوی چەسپاندنی دادگەریش قوربانی و باجی زۆری داوە. بە نسبەت تێڕوانینی کۆمەڵی ئیسلامیش ئەگە تەماشای بەرنامە و پرۆگرامی منهاجی کۆمەڵی ئیسلامی بکەین، هەلە دوشمەکانی بانگەشەی هەڵبژاردنی چێک لە بنەماکانی ئەو بووکە کۆمەڵی ئیسلامی کار ئەکات بۆ چەسپاندنی دادگەری کۆمەڵایەتی لە نێوان تاکانی کۆمەڵگا بەبێ تێڕوانین لە بۆ ئایدۆلۆژیا لە بۆ بۆچوونی حیزبەکان. ئێمە پێمان وایە هەرچی خێروبێری ئەو وڵاتە هەیە کە لە ئاسمانە و کە لە ژێر زەویە، ئی هەموو ئەو خەڵکانێک کە لە هەرێمی کوردستانە ئەژین هەموو حەقیان هەیە کە لەو خێروبێری ئەو وڵاتە لە سەرزەوی لە ژێر زەوی بە شێوەیەکی هاوبەش تێیدا هاوبەش بن، مشتەڕەک بن، حەقی خۆیانە لە خێروبەرەکەی بێبەش نەکرێن. ئەمە تێڕوانی کۆمەڵی ئیسلامیە لە بۆ پرسی چەسپاندنی دادگەری کۆمەڵاتی کە پێشمان وایە هەر ئەوەیە کە ئەتوانێت زامنی تەبایی و برایەتی و بەرەپێسوونی هەرێمی کوردستان بەخۆ ئەبینێت. دادگەری کۆمەڵایەتی لە کۆمەڵگا نەچەسپێنرا، ئەوە پێچەوانەکەی دێتەکایەوە و لە هەرێمی کوردستانیش نادادگەری کۆمەڵایەتی بووەتە هۆی دروستبوونی دەیان چێشە و گرفت و پێشێلکردنی مافی تاکەکان. توێژەرانیش حکوومەت بە بەرپرس و کەمتەرخەم لە چەسپاندنی دادگەری دادەنێن. بەداخەوە ئێستاکەش من بەرپرسی سەرەکی لەو نادادگەریە لە کۆمەڵایەتیە لە کوردستاندا بوو ئەگەڕێمە بۆ دەسەڵات کە هەوڵێکی جددیە نەداوە لە سەرزەم دام و دەستگاکە فەرمی و ناحکمیەکاندا پێویستە دادگەری کۆمەڵایەتی بچەسپێرێ. جیاوازیەک نەکرێت لە نێوان ئەوە لە چینێکی کۆمەڵایەتی، ئەوە لە چ هۆزێکە، ئەوە لە چ عەشیرەتێکە و ئەوە لە چ پلە پۆستێکی کۆمەڵایەتیدایە. بەڵکو مرۆڤ لەسەر هەمووی ئەساسی یەک خاڵێک کۆ بکرێتەوە ئەیش بریتە لە خاڵی مرۆڤ بوون. بەداخەوە لە کوردستاندا ئەو دانادادگەری کۆمەڵایەتیە زۆر ڕەنگی داوەتەوە لە پەیڕو پرۆگرامەکانی حیزبەکان، بەداخەوە لە دەسەڵاتدا، لە گرتنە پلە و پۆستە کەسی شیاو لە شوێنی شیاو دانادرێ. ئاینی پیرۆزی ئیسلام دادی کردووە بە بنەما و دیمەنی هەرە بەرزی خۆی و خودا لە 24 شوێن وشەی عەدلی باز کردووە و مرۆڤ بۆ دادگەری هان دەدات. بەڵام دوورکەوتنەوەی مرۆڤەکان لە پەیامی خودایی و سەپاندنی حکمی غەیرە ئیسلام بەسەر کۆمەڵگا نادادگەری کۆمەڵایەتی بەرهەمهێناوە. بەو هۆیشەوە هاوڵاتیان ڕۆژانە گوێبیستی دەیان ڕوودا و کێشەی کۆمەڵایەتی و سیاسی دەبنەوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام.